پیامی هاوخەمی ئەندامان و لایەنگرانی حزبی دموکرات لە شاری پیرانشار بە بۆنەی ڕاگەیاندنی هەواڵی شەهیدبوونی پۆلێک لە پێشمەرگەکانی حزبی دموکرات لە حەماسەکانی قەرەسەقەڵ و کۆساڵان. دوایەوەی کە حزبی دموکراتی کوردستانی ئێران هەواڵی شەهیدبوونی پۆلێک لە پێشمەرگەکانی لە ڕێگەی ئازادی گەل و نیشتیمان ڕاگەیاند، ئەندامان و لایەنگرانی حزب لە شاری پیرانشار پیامی هاوخەمی خۆیان ئاراستەی بنەماڵەی سەربەرزی شەهیدان و کادر و پێشمەرگەکانی حزبی دموکرات کرد. دقی پەیامەکەیان بەم چەشنەیە: باشترین پاداش بۆ شەهیدان درێژە پێدانی ڕێگایانە. وێڕای دەربڕینی داخ و کەسەر بە بۆنەی شەهیدبوونی پۆلێکی دیکە لە پێشمەرگە قارەمانەکانی حزبی دموکرات پرسە و سەرخۆشی خۆمان ئاراستەی بنەماڵەی سەربەرزیان و ڕێبەری خۆشەویست و ئەندامانی دەفتەری سیاسی و سەرجەم کادر و پێشمەرگەکانی حزب دەکەین و پەیمانی وەفاداری و درێژەدانی ڕێگایان هەتا سەر لەگەڵ نوێ دەکەینەوە و بەڵێنیان پێدەدەین کە خوێنی ئەوان دەبێتە هەوێنی خۆڕاگری و بەرخودان و لە ئاکامدا سەرکەوتن لەلایەن ئەندامانی نێوخۆی حزبی دموکرات پیرانشار.